گەرمیانیەکان بە هەمان گڕوتینەوە پێشوازیان لە جژنی پیرۆزی ڕەمەزان کرد و بە پێدانی نوقڵ و شیرینیش جژنەکەیان لە یەکدی پیرۆز کرد. دوای ناخواردن و جژنە پیرۆزە لە ماڵەوە دێنە دەرەوە بە کۆمەڵ لەگەڵ هاوسەکان و پیاوان و خزمانە جژنە پیرۆزە ئەکەین. تایبەتمەندی جژن لە کەلارە ئەوەی کە گەرمگوڕەیەکی زۆر بۆ خەڵکە و دیارە سواز بەخوای گەورە. خەڵک ئەم جیادە ئەم جژنە زۆر بە گەورەی سەیرەکات سواز بەخوای گەورە هەستم کرد ئەم جژنە زیاتر گەرمگوڕی پێوە دیار بووە. سواز بۆخوای پەروەردگار خەڵکی گەرمیان بەگشتی لەگەڵ مانگی ڕەمەزانە الحەمدولیلا زۆر باش بوون. خوای پەروەردگار قبوڵی بفەرموێ مزگەوتەکان بەردەوام پڕ بوون لە خەڵک. سواز بۆخوا سەردانیکردن لە گەرمیانە بە شازێکی بەرفراوان هەیە و کە ئەمەش تایبەتمەندیەکی تایبەتی بەخشیەوە بە خەڵکی گەرمیان و هەروەها بە ڕۆژانی جەژنیش کە هەر ڕاستەوخۆ دوای نوێژی جەژن و دوای نان خواردن خەڵکی تێکڕا کۆ بنەوە لە گەڕەکەوە بە تایبەتی پیاوانی گەڕک پێکەوە سەرجە ماڵانە گەڕێن و بە مەبەستی پیرۆزکردنی ئەم جەژنە لە یەکتر و بەهێزکردن و پتەوکردنی برایەتی نێوانیان. لە گەرمیان جیاواز لە ناوچەکانی دیکە لە ڕۆژانی دووەم و سێمی جێژنەکەدا بۆ پتەوکردنی پەیوەندی کۆمەڵایەتیەکان و کۆبوونەوەی خێزان و خانەوادەکان هێشتا سەرقاڵی گەڕان و بەسەرکردنەوەی یەکترن. سەبارەت بە گەرمگۆڕی خەڵک بۆ لە ناو جەژنە بەڕاستی من تێبینی ئەم جەژنەم کرد و متابعی جەژنەکانی ڕابردوش کە خۆم ئەگەڕێم لە جەژنانە گەرمگۆڕی خەڵک هەستم کرد ئەم جژنە جیاواز بوو لە جژنەکانی تر خەڵک زیاتر گەرمگۆڕ بوو خەڵک زیاتر سەردان و گەڕیانم بە خەڵکەوە بینی معلومە لە گەرمیان ئەم جژنە کەژوهوایەکی خۆش بوو نەگەرم بوو نەسارد بوو نەتەڕ و تووشی بوو هەرچەند حەزمان کرد باران وایە و ڕاستی جەوە کە پێویستی بە باران بوو بەڵام وەکو عام کەشوهەوای کورسان و بە تایبەتی گەرمیان کەشوهەوایەکی لەبار بوو بۆی کە خەڵک بگەڕێ و جژنەکەی بەخۆشی بەڕێ بکە. بەنسبەت جەژنی ڕەمەزانەوە لە گەرمیان الحەمدولیلا ئیمساڵ لە چاو ساڵانی پێشووتر گەرمگوڕێکی باشی پێوە دیار بوو و نەک لە گەرمیانە لە شوێنەکانی ترە لە ناوچە جاجەکانە هەستی پێکراوە. الحەمدولیلا کەشوهەوای ئەم ساڵ لە چاو کەشوهەوای ساڵانی ڕابردوو کەشوهەوایەکی لەبار بوو کەشوهەوایەکی زۆر خۆش بوو. جژنی ڕەمەزانی ئەم ساڵ بۆ گەرمیانیەکان جژنێکی تەواو جیاواز بوو بۆ پێی ڕۆژانی جژنی ساڵانی ڕابردوو کەشوهەوایەکی گەرمی هەبوو کە کاریگەری لەسەر گەڕان و بەسەرکردنەوەکان هەبوو بەڵام بەوتەی هاوڵاتیان لەم جژنەدا کەشوهەواکەش لەبار بوو بۆ پێشوازیکردن لەم جژنە پیرۆزە. هارون ڕەشید، کەناڵی ئاسمانی پەیام، کەلار.